یەکێک لەو خانمە گەنجانەی کە دەنگێکی خۆشی هەیە پرژە سەعدیە کە پێشتر گوێمان لە دەنگی بووە و پێم وابێ چەند بەرهەمێکی تایبەتی خۆی بڵاو کردوێتەوە ئێمە دوێت بینیومانەوەتە لەگەڵ هونەرمەندی تر بەرهەمەکانیمان بینیوە یان گوێمان لە دەنگی بۆ بەڵام ئێستا هەوڵ ئەیات کە بۆ خۆی کار بکات و بەرهەمی تایبەت بە خۆی هەبێت لە ئێستادا بەرهەمێکی نوێی یاخود میوزیک ڤیدیۆیەکی نوێی بڵاو بۆتەوە کە قسە و باسی زیاتر لەسەر بەرهەمەکە و کارەکانی یەکەم بەگشتی خۆی لێرەیە بەخێر هاتی پرژە خان بەخێر بیت سەرچاومە ئەم میوزیک ڤیدیۆ نوێ و ناوی چییە و بڵاو بۆتەوە یان تیزەرەکەی بڵاو بۆتەوە؟ ئەم بەرهەمە تازەیەم ناوی ئەگەر ڕۆژێیە و ئێشتا بڵاو نەبۆتەوە ڕاستەکی تەنها تیزەرێک بەشێکی کەمی گۆرانەکەمان دانا بەڵام الحمدللە چاوەڕێ ئەوم ناکرد خەڵکێکی زۆر زۆر بەدڵی بووە و زۆر خەڵکێک پێم ئەڵێ کە چاوەڕێ ئەوەیە کە زوو بڵاویکەینەوە ئیتر هەوڵین تا بتوانین شتێ بکەین بەدڵی بینەرەکانمان بێ. زۆر باشە ئەمە چەنەم بەرهەمی تایبەتی تۆ یانی هەر خۆت بە تەنیا؟ دووەم بەرهەممە یەکەم بەرهەمم مانگی پێنجی پار بڵاو بۆوە ناوی کوچەیە ئەمەیان دووەم دانەمە کە بە تەنیا خۆمم. ئەم بەرهەمە ئاوازی کێیە تێکستەکەی کێیە سیناریۆکەی چییە لە کوێ وێنە گیراوە؟ ڕاستەکەی تێکست و مێلۆدیەکەی هی خۆمە بەڵام مێلۆدیەکەی هاوبەشییە لەگەڵ کاک شاڵاو دامانناوە ئەو میکس و ماستری میوزیکەکەشی کردووە و ئێشتا کلیپەکەیمان نەکردووە واتە ڕیکۆردمان نەکردووە بەڵام لەبەری کە ڕیکۆردمان نەکردووە تەبعەن ئایدیا و شتەکەشی کامل حازر نییە بەس بیرمان لە شتێکی جوان کردۆتەوە ئیشەڵا هەوڵی بۆ ئەیەین. زۆر باشە پێشتر گوێمان لە دەنگی تۆ بۆ بە دوێت لەگەڵ هونەرمەندێکی تر ئەو بەرهەمانەتان یان ئەو گۆرانیانەتان زۆر چووە ناو خەڵکەوە بە هەمان شێوە ئەو بەرهەمە تایبەتەی خۆشت کە وەکو ئاماژەت پێکرد ئەمەیان نا بێگومان ئەوەی تریان هەر بەو شێوەیە چووە ناو خەڵکەوە ینی فیدباکەکەی باش بوو؟ ڕاستێکی چونکە یەکەم بەرهەمم بوو بە تەنیا کوچە زۆر زۆر لی ئەترسام هەستەکەم هەموو کەسێکی شوا بێ بەڵام الحەمدللا لە چاو ئەوەی کە یەکەم بەرهەم بوو بە تەنیا و خۆم بووم بە تەنیا کە گۆرانیەکەم وتووە الحمدللە زۆر باش چۆتە ناو خەڵکەوە و لەمەیان دڵنیاترم لە تازەکە کە زۆر زۆر باشتر بەدڵی هەموو لایەکە بێ ئیشەڵا. باشە بۆچی یەکەم جار بە دوێت دەستت پێکرد لەگەڵ هونەرمەندێکی تر بۆ یەکسەر بە بەرهەمی خۆت دەستت پێ نەکرد چونکە زوو بازت یا بۆ ئەوەی کە بەرهەمی تایبەتی و بە تەنیا هەتبێ؟ و ڕاستیەکەی من بیرم لەوە کردبووە کە ئەمەوێت ببم بە گۆرانیبێژ بەڵام بە تەواوەتی کاتەکەیم دانەنابوو و ئەوەی کە لەگەڵ کاک عەبدۆ بە دوێت کردمان ئەها ئەڵێ قەدەری هێنێتە بەردەمت من پۆلی شەش بووم خوێندکاری پۆلی شەش بووم ئەم خوێند و ڕاستەکی پلانی ئەوەم نەبوو کە لەو ساڵەیە بەرهەمێکم هەبێ نەک بە دوێت تەنها بە تەنیا خۆشم نەمبێ بەس کاک عەبدۆ لە ڕێی کارسانی برامەوە ناسیم و لەکەڵ کە لەگەڵ براکەم قسەی کرد بوو ئەو هات بە منی وتەوە وتی شتێکی وا هەیە و کە گوێم لە گۆرانەکە گرت بەڕاستی زۆر زۆر بەدڵم بوو ئەوە سەبەبی ئەوە بوو کە یەکەم بەرهەممان بەیەکەوە بێ و دوایەوە دوو بەرهەمی تریشمان هەبوو هەر بەیەکەوە بە دوێت. باشە باست لە ئاوازەکەی کرد کە هی خۆتە تێکستەکەشی هەری خۆتە؟ بەڵێ. ئەی چۆن ئاواز و تێکست بۆ خۆت دائەنێیت؟ ڕاستیەکەی ئەمە من نەمزانی بوو کە ئەم بەر یانی ئەم بەهرەیەم هەیە لە ساڵی 2019 تەقریبەن تۆزە دەستم کرد بە تێکست نووسین پێشتریش ئەم نووسی بەڵام چونکە مناڵتر بووم ئەها ئەڵێ زۆر مەعنای ئێستاش نەبوو مناڵی ئێستاش مناڵم بزەبت بەس مناڵتر بووم لە ئێستا زۆر مەعنای نەبوو تێکستەکان و دیقەتم ئەیا خەڵکەکانی چواردۆرم بەدڵیان نەبوو بە تایبەت ئەگەر یەکێک تێکستەکان شارەزاییەکی هەبوو بێ لە تێکستە بەڵام ئەگەر ڕۆژێ و کوچەش کاتێک کە بڵاوم کردەوە بەبێ هیچ ئەوەی کە هیچ ئامێرێکی لەگەڵا بێ وەکو ئێستا و production بۆ میوزیکەکەی کرابێ ئەگەر ڕۆژێ پێنجی دووی 2019 نووسیومە هەر ئەو کاتە ڤیدیۆیەکم کرد لە مەکتەب هاتبوومەوە دیسان پۆلی شەش بووم بڵاوم کردەوە بینەرێکی زۆر زۆری هەبوو تەنانەت کە ئێستا ئەو ڤیدیۆم لا بردووە teaser ی ئەم بەرهەمەکەم داناوە زۆرێک لە خەڵک لە comment یان لە direct بۆ خۆمی ئەنێرنەوە بەشێکی تری بەرهەمەکە ئەڵێن کە لەبەریانە لەو کاتەوە و کە ئەوەم بینی خەڵکێکی زۆر زۆر بەدڵێتی پێم وابوو کە ئەو توانایەم هەیە و توام پەرەی پێ بم کە هەم تێکست بنووسم هەم مێلۆدی دابنێم بۆ گۆرانەکانم. باشە ئەمە چ ئاسانکاریەکی تیایە بۆ تۆ بەتایبەتی میلۆدی دانان بۆ بەرهەمێکی خۆت یانی خۆشیەکەی لە چیایە بڵێین ئاسانترە؟ ئاسانترێکی وەک ئاسانتر زیاتر مێلۆدیەکە کەوێتەوە سەر تێکستەکە لای من عادەتەن یان تێکستەکە بە پێی مێلۆدەکە ئەنووسی یا مێلۆدەکە بە پێی تێکستەکە بەس من تێکستەکە ئەنووسم ئینجا مێلۆدەکەی بۆ دائەنێم بۆ من ئەوەی خۆشترە وەکو گۆرانی بێژێک هەرچەنە کە گەر تێکستی یەکێکی تریش بڵیتەوە هەر ئەدای ئەکەی بەو نوعی کە ئەتەوێ بەڵام ئەگەر تێکستەکە هی خۆت بێ. لە چیرۆکێکی خۆتەوە یان لە کاتێکی مودەتێکی حەیاتی خۆت خۆتەوە نووسیوتە. هاتبێ بزڵبت بە جوانتر ئەیخەیتە بەردەم خەڵک و خەڵک زیاتر لە تۆ تێگا. باشە زیاتر پشت بە ئەو چیرۆکانەی کە پشتی پێ بەستی کە ئەیکەی بە تێکست یان با بڵێین ئیلهامەکەی لە کوێوە وەرەگری؟ ڕاستێکی کوچە پێشتریش وتوومە ڕەفیقێکی زۆر زۆر نزیکم ئامۆزاکەی بەهۆی حادیسەی سەیارەوە کۆچی دوایی کرد و من ئەو گۆرانیی کوچەم بۆ ئەو نووسیبوو چونکە گۆرانەکە تۆزێک ینی شاد نییە لە چاو ئەم گۆرانی کە ئێستا تیزەرەکەیم داناوە هەرێکێک لە گۆرانەکان لە چیرۆکێکەوە یەت کە ئەو مودەتە تیایا ئەژیت کوچە لەوە هاتووە ئەگەر ڕۆژێش بۆ یەکێک یان یەکێکی ئەزیزی ژیانم نووسیومە بەڵام پێم وایە شەرت نییە هەموو تێکستێک بۆ یەکێک بێ جاری وایە چیرۆکی یەکێکی ترایکی بە گۆرانی و شتێکی زۆر جوان مەرجیش نییە با بڵێین تێکستەکان هەمووی ڕەنگدانەوەی ژیانی خۆت بێ ڕەنگە لە چیرۆکی کەسانی تر و لە ژیانی کەسانی ترەوە ئەگەر ببی بتەوێ ببی بە تێکست نووسێکی باش ئەبێ ئاگاداری تێکستی شاعیرانی تر بیت و زیاتر بخوێنیتەوە بۆ ئەوەی کە زیاتر شارەزاتر بی لە شعر. و هەم لە شعر و هەم لە ئاوازیشە بێ لە ڕووی شعرەوە شاعری ینی شعری شاعیرەکانی پێش خۆت یان ئەوانی ئێستا بخوێنیتەوە و یان وڵاتانی تر و لە ڕووی مێلۆدیشەوە من هەمان ڕەئم هەیە کە پێویستە بەدەر لە مێلۆدی وڵاتەکی خۆ تۆزێک تەرکیز خەیتە سەر مێلۆدی وڵاتەکانی چواردەورت و وڵاتە دوورەکانیش تەنانەت بۆی بتانی مێلۆدی ئەوانیش بێنیتە ناو وڵاتەکی خۆتەوە وەک وەرگرتنی مێلۆدەکە نا بەس هەر وایە عادەتەن ئەوەی کە گۆرانیە نووسێ یان گوێی لێگرێ ڕەنگدانەوەی ئەو بەرهەمانەیە کە گوێی لێگرتووە پێشتر بۆیە وەکو وایە بەشێک لەوان بێنیتە ناو کلتوری وڵاتەکی خۆتەوە. ئێستا تۆ گەنجیت گوێت کراوەیە یان ڕۆژانە research ت زۆرە گوێ لە گۆرانی بێژی ئێستا خۆت ئاماژەت پێکرد ڕەنگە وڵاتانی دووریش بهێنیت یان گوێیان لێ بگریت ئەمانە چ کاریگەریەکیان هەیە یان تۆ وەکو گەنجێک کە هێشتا با بڵێین داهاتوو لەبەردەمتایە ئەتەوێت چی لە مۆسیقای کوردی بکەیت لە ڕێگەی تێکەڵاو کردنی ئەو با بڵێین ئەو کلتورەی ئەوان یاخود ئەو مۆزیک و ئەو گۆرانیانەی ئەوان یانی سوودەکەی لە کوایە؟ ڕاستەکەی گەر دیقەت یا بێ وەک وتم کوچە ساڵێک نزیکی ینی شش حەو مانگێک زیاتر پێش ئێستا بڵاو بۆتەوە من کە گۆرانیەک بڵاوەکەم و یەکسەر دوای ئەو گۆرانیکی تر بڵاو ناکەمەوە پێم وایە ئێمە کە وەکو گۆرانیبێژ یا هەر تاکێکی ناو کۆمەڵگە ئەرکێکمان لەسەر شانە و بە تایبەت و خەڵکانی کە بەناوبانگن ئەرکەکەیان زیاترە چونکە دەنگی ئەوان ئەگا بە دەنگی 100 هەزار خەڵک زیاتر لەوەش لەوانەیە بگا بە دەروی وڵاتەکەت و هەرێمەکەی خۆشت بۆیە پێم وایە ئەگەر گۆرانیبێژێکی وەکو ماملێ وەکو حەسەن زیرەک کە پێش ئێمە هەبوون ئەگەر دەستیان کردبێ بەو ئیشە ئەوە ئەرکی سەرشانی ئێمەیە کە بە جوانتر بیبەین بۆیە کاتێک بەرهەمێک ئەکەین یا گۆرانییەک ئەڵێین یان تێکستێک یا هەر مێلۆدییەک دائەنین یا ئەینووسین ئەبێ دیقەتی ئەوە بین کە شتێک بێ شایەن بۆ بێ کە نەک تەنها من وەکو خۆم کە 22 ساڵم با بڵێین گوێی لێگرم وەکو کەسێکی تر ئەبێ بیر لەوە بکەمەوە کە ڕۆژێک لە ڕۆژان منێکی 22 ساڵ ئەبم بە شەست ئەبم بە حەفتا ئایا شەرم لەوە ناکەم کە ئەم گۆرانیەم نووسیوە یان ئێستا مناڵێک ئەگەری هەیە گوێی لێ بگرێ ئەبێ بزانم کە ئەوەی کە کوێی لێگرێ ڕۆژێ لە ڕۆژان ئەبێ بە چۆن بیڵم جیلی داهاتووی ئەم وڵاتە ئەبێ ئەو شتێک لە منەوە فێر بێ دەجاتیوی کە زەرەرم هەبێ بۆی. زۆر ڕاستە ڕۆژانە گوێ لە کێ گریت وە پرۆڤە لەگەڵ دەنگی کێ ئەکەیت ڕاستەکەی کێ زۆر تەئسیری هەیە بەسەرتەوە؟ ڕاستەکەی بەهۆی ئیمتیحانات و جامیعەوە وەک باسمان کرد پێش interview ەکە زۆر زۆر کاتم نەبوو ئەم ماوەیە بەڵام زیاتر بەهۆی ئەوی کە لە مەکتەبێک خوێندوومە کە نزیکی شەش ساڵ زمانی تورکیم خوێندووە زیاتر گوێ لە گۆرانیبێژەکانی ئەوێ ئەگرم هەرچەنە ڕەخنەیەکی زۆر هەیە لەسەر ئەوی کە کورد و تورک چەندێک دوژمنی یەکن یان ئیتر ئەو مەوزوعانە زۆر زۆرن ناو کوردە چونکە هەر چوار تەرەفمان دوژمنە بەداخەوە بەڵام بەڕای من هونەر فەرقی هەیە لەگەڵ ئەوەیە هونەر زمانی نییە بۆ هیچ وڵات و نەتەوەیەک من ئەتوانم لە گۆرانیبێژێکی ئەوانەوە شتێک فێر بم، ئەوانیش ئەتوانن لە گۆرانیبێژێکی ئێمەوە شتێک فێر بن. زۆر ڕاستە. تۆ بۆ خۆت چی ئەخوێنیت و چۆن پەرە بە ئەم لایەنە ئەیەی؟ خۆم IT ئەخوێنم، ڕاستیەکەی حەزم لێیەتی وەکو web development و ئەو شتانە. بەس زۆر دوورە. بەس زۆر دوورە لە گۆرانیەوە، یانی هیچ ڕەبتێکیان نییە لە بەینەکەیا. ڕەنگە کاتیشت بۆی نەبێت. بزڵبت کێشەکەش ئەوەیە زیاتر یانی بەلایەنی گۆرانەکەیا من هەوڵم یاوە هەر سەبەبی ئەوەشە ئێستا حالین ئیمتحانم هەیە دەوری دووە ئیمتحانەکان یانی دەوری یەک نییە. چونکە لە کاتی ئیمتیحانات و پێش ئیمتیحانات بوو تەقریبەن هی دەوری یەک کە دەستم کرد بەم گۆرانیە بەس هەستێکی سەیرە لە ناو یانی لە ناخمە پێم ئەڵێ پەشیمان نیم چونکە لایەنی هونەرەکەم بەلاوە جوانترە بۆ خۆم. و ڕەنگە ئەمە لایەنێکی ژیانتە و ئەمەش لایەنێکی ترە و ڕەنگە پێویستیش بێت. وایە وەک وتم حەزم لێیەتی بەڵام هەستەکەم بۆ ئێستام یانی هونەرەکەم بەلاوە شەرترە. بەڵام ئەی چۆن پرۆڤە ئەکەیت پەرە بە دەنگ ئەی یانی کات بۆ ئەوە ئەدۆزیتەوە؟ ڕاستێکەی کاتی ئیمتیحانات و شت هیچ هیچ بڕوا کە جاروێکە گۆرانی ئەڵێم ئەڵێم بیری دەنگم مەکرد چەند دەمێکە گۆرانیم نەوتووە بەڵام کاتەکانی تر yes زۆربەی ڕۆژەکان هەر خۆم لە ماڵەوە کە دانیشی دایمەن گۆرانی ئەڵێ یەکێ سەوتی خۆش نەبێ جاری وایە گۆرانی ئەڵێن جاورێ یەکێک سەوتی خۆش بێ بەو ناونیشانی ئەوەنە گۆرانی ئەڵێم جاری وایە دایکم ئەڵێ بەسە ئیتر تەواو. ئەتوام گوێم لە دەنگت بێ ئەم بەرهەمە تازەیەت کۆپلەیەکی بچووک؟ لەسەرشەو. ئەگەر ڕۆژێ لێرە نەبێ خۆ خۆر لە لای من هەڵنایە بەیانی باشم لێ مەکەن لای من شەوە لەم دنیایە باو بێ مانگ شەرمەزار بێ بڕوا وا لەم شارە ون بێ خۆی دەوری خۆریش ببینێ تاکو ڕۆژی من ڕووناک بێ. دەنگت هەر خۆش بێ هەر سەرکەوتوو بیت. زۆر سپاس. ویستم پرسیاری ئەوەت لێ بکەم جگە لە زمانی کوردی لەبەروی کە گەنجیت بۆیە ئەو پرسیارت لێکەم وە دڵنیام کە تەئسیراتی گۆرانیبێژی وڵاتانی تر و ئەوانە بەسەرتەوە هیچ لە بەرنامە تا هەیە یان بیرت لەوە کردۆتەوە کە بەرهەمی بێجگە لە زمانی کوردیت هەبێ؟ پێشتر بیرم لێ کردۆتەوە تەنانەت بەشداری لە بەرنامەی وڵاتی تریشا بکەم وەکو گۆرانیبێژی کورد و شتێکی باشە بەلامەوە چونکە پێشتر گۆرانیبێژی کوردمان هەبوو بەشداری کردوە لە بەرنامەی وڵاتانی ترا و بەڕای منەوە سوودی بە کورد گەیاندووە چونکە ئێمە ئەوەی ئامانجمانەوەیە کە دەنگمان بەرینە دەرەوە بەس لە ئێستایا بەلامەوە شتێکی باش نییە لەبەرەوەی کە هەست ناکەم نازانم هی ئەوەیە گەنجم خوێنم گەرمە یا چی بەس هەست ناکەم پێم قبوڵ بکرێ گەر قسەیەکی بەسیتیش لە بەردەمما بە وڵاتەکەم بوترێ حەقی ئەوەی کە من هاتووم لێ گۆرانیم وتووە. یانی ئەگەر سەرکەوتوو نەبی لە پرۆگرامەکەیا؟ یەس هەر نەک سەرکەوتوو نەبوون لەوانەیە بۆ نموونە یەکێک لە ئەندامانی لیژنەکە شتێک بڵێ کە پەیوەندی هەبێ بە وڵاتەکەمەوە هەست ناکەم بتوانم لێیان خۆم بەڵام خۆ هەموو هەنگاوێکیش ئەبێ بە با بڵێین تەجروبەیەکیش بۆ ژیانی تۆ بۆ هونەرەکەشی تۆش ئەبێ بە تەجروبە لەوانەیە لە ڕێی بەرهەمێکەوە بتوانم ئەوە بکەم بەس وەک وتم وەکو بەشداریکردن ناتوانم چونکە پێم وایە وڵاتەکەم لە پێش ئەوەیە کە من بگەم بەوەی ناوبانگێکی زۆرم هەبێت لە ناو دەرەوە. دەستەکانت خۆش بێ بەو هیوایەم کە جارێکی تر هەر لێرە بتبیمەوە بە بەرهەمی زیاتر زۆر زۆر سوپاس بۆ تۆ پرژە سەعدی سوپاس دەکەم جارێکی تر منیش هەروەها سوپاس.